عوزێر کە یەکێکە لە پێغەمبەرانی بەنی ئیسرائیل کاتێک لە گەشتێکدایە لەگەڵ گوێدرێژەکەی، بەلای دێیەکدا تێدەپەڕێت کە بەپێی گێڕانەوەکان بەیتولمەقدیسە، دەبینێت سەقفی خانوەکان ڕووخاون بەسەر دیوارەکاندا، کەسی تێدا نەماوە و هەموویان مردوون، ئەمەش دوای هێرشەکەی بوختنەسرە. پاشان دەپرسێت، چۆن ئەمە لە دوای وێرانکردن خودای گەورە زیندوو دەکاتەوە و دەیژێنێتەوە؟ یاخود ئەو کەسانەی کە لە ناویدا مردوون چۆن خودای گەورە زیندوویان دەکات؟ خودای گەورە بۆ ئەوەی دەسەڵاتی خۆی نیشانی عوزێر بدات و بشبێتە بەڵگە و وانەیەک بۆ ئێمە، 100 ساڵ هەر لەو شوێنەدا دەیمرێن، دوای 100 ساڵ خودای گەورە زیندووی دەکات. پاشان بە عوزێر دەڵێت، ئایا تۆ ماوەی چەندە لێرە ماویتەوە و مردبوویت؟ عوزێر وتی، ڕۆژێک یان بەشێک لە ڕۆژ و کەمتر لە ڕۆژێک مامەوە. خودای گەورە فەرمووی، تۆ 100 ساڵە لێرە ماویتەوە و مردبوویت. سەیری خواردن و خواردنەوەکەت بکە کە لەو ماوە زۆرەدا هیچ گۆڕانکارییەکیان بەسەردا نەهاتووە. عوزێر بە بینینی ئەم دیمەنانە زۆر سەری سوڕمابوو وەک بڵێی هێشتا باوەڕ ناکات کە چی ڕوویداوە. دواتر خودا پێی دەفەرموێت، سەیری گوێدرێژەکەت بکە چۆن پارچە پارچە بووە و ئێسکەکانی ڕزیون. ئایا ناتەوێ بزانی کە خودا چۆن گیان دەکاتەوە بە بەر مردووەکاندا؟ هەر لەو شوێنەدا گوێدرێژەکەش زیندوو دەکرێتەوە، بە جۆرێک ئێسکەکانی یەک دەگرنەوە و دواتر کۆئەندامەکان و پاشان گۆشت و تەواوی لاشەکەی، ئەمەش بەڵگە و نیشانەی دەسەڵاتی خودایە لەسەر خۆی، چی بوێت ئەوە دەکات. بۆ نموونە خواردنەکە دوای 100 ساڵ وەک خۆی مایەوە، بەڵام گوێدرێژەکە تەنیا ئاسەواری ئێسک و پروسکەکەی مایەوە. کاتێک عوزێر ئەمەی بۆ دەرکەوت و بە چاوی خۆی ڕاستیەکانی بینی فەرمووی، ئەزانم و بەڕاستی دڵنیام کە خودای گەورە توانا و دەسەڵاتی بەسەر هەموو شتێکدا هەیە. خودای گەورە ئەم موعجیزەیە نیشانی عوزێر دەدات تا توانا و دەسەڵاتی بۆ زیندووکردنەوەی هەموو بوونەوەران بخاتە ڕوو. دەیکاتە پەند و عیبرەت بۆ ئێمەش کە هیچ مرۆڤێک ناتوانێت لە مردن ڕابکات و دواتریش زیندوو دەکرێتەوە.